سپاسی مامۆستا هەڵکەوتی بەڕێزەکەم و ئیتر من جاران زۆر چاوم لە یاری دەکرد بەس ئێستا زۆر چاو لێ ناکەم بەس ئەمەنە مامۆستا هەڵکەوت ماشەڵا زیرەکە کە ڕۆژی یەکەم بینیم کوتی ئاڵمان نەبینێتەوە ئیتر منیش بووم بە تەڕەفداری ئاڵمان هەرچەند ئاڵمانیش خۆشە. مامۆستا هەڵکەوت لە موزیکا زیرەکترە یا لە تۆپی پێ؟ ماشەڵا مامۆستا زیرەک لە هەموو مامۆستا هەڵکەوت لە هەموو شتێکدا زیرەکە ئەوەندە زیرەکە نەوم نا مامۆستا زیرەکی تر چەپڵەیەکی بۆ لێدە بۆ مامۆستا هەڵکەوت ماشەڵا بەڕاستی بەڕاستی زۆر زیرەکە لێرەوە سوپاسی دەکەم چۆن منی فێری زمانی کوردی جلی کوردی گۆرانی کوردی کرد و زۆر خۆشحاڵم کە ئێستا لە کوردستانم زۆر زۆر خۆشم ئەوێن هەمووتان هیوادارم کە بەدڵی هەمووان بێت و ئاڵمان بیباتەوە. زۆر حەزەکەم پێم بڵێی تۆ بۆ خۆت سەیری یۆرۆ ئەکەی هاندەری کێی چ هەڵبژاردەیەکت خۆشەوێ؟ اكيد المانيا هلا لەبەر مامۆستا هەڵکەوتی هەر بۆ خۆت ئەڵمانیات خۆش اكيد كرمال المايسترو كلنا معه نحن بنشجع المانيا. زۆر.